چیرۆکی ئەمڕۆمان چیرۆکی سەگێکی شیرین و میهرەبانە کە دڵی هەر کەسێک دەبات، پڕ پڕە لە وانەی ئەشق و ئومێد و وەفاداری. فیلمەکە بە نیگاکانی بێلا بە ژیانی دەست پێ ئەکات، قسەیەکی باو هەیە کە دەڵێت پشیلە و سەگ پێکەوە نایانکرێت، بەڵام ژیانی بێلا بەم قسەیە نامۆیە. ئەو لەناو کەلاوەیەکدا لەگەڵ دۆستایەتی کۆمەڵێک پشیلەدا دەژیا. ئەوان دوژمنی یەک نەبوون، بەڵکو بە جۆرێک خێزانێک بوون، بەڵام ئەم پێکەوە ژیانە جوانە درێژەی نەکێشا. ڕۆژێک لە ڕۆژان پۆلیسەکانی کۆنتڕۆڵی ئاژەڵان هێرشیان کردە سەریان و هەموو سەگەکانی هاوڕێی بێلایان گرت، لە چەند خولەکێکدا هەموو خێزانەکەی لەدەستدا، بەڵام سوپاس بۆ خوا هێشتا تەنیا نەبوو، خێزانی پشیلەکە هێشتا لەگەڵی مابوونەوە. لەناو ئەم چیرۆکەدا لوکاس و ئۆلیڤیایشمان هەیە، دوو مرۆڤی جوان و میهرەبان کە ئاژەڵانیان خۆش دەوێت، بە پێچەوانەی ئەوانی تر کە زیانیان بە بێلا گەیاندبوو، بەڵام لوکاس جیاواز بوو. لوکاس و ئۆلیڤیا هەمیشە دەچوونە لای پشیلەکان و سەگەکان خواردنیان پێ ئەدان، لە یەکێک لەم ڕۆژانە لوکاس هاتبوو خواردن بە پشیلەکان بدات، بێلا بەو پەڕی ئومێدەوە خۆی لێ نزیک کردەوە. هەر لێرەوە هەستێکی قووڵی دۆستایەتی لە نێوانیان چرۆی کرد. هەردووکیان خێرا هۆگری بێلا بوون. سەگێکی گاڵتەچی و میهرەبان کە پڕ بوو لە وزە. لوکاس دواتر بێلای بردەوە بۆ ماڵ تا کاتێک خۆی لە خوێندنگەیە لای دایکی بمێنێتەوە و دڵخۆشی بکات. ئەم سەگە بچکۆلانەیە عاشقی لۆکاس و ماڵە تازەکەی بوو. بەو پێیەی کە هێشتا توولە سەگێک بوو، بە درێژایی ڕۆژ سەرقاڵی گاڵتە و گەمەی خۆی بوو، خاوەنەکەیشی کەسێکی میرەبان و خۆڕاگر بوو. لە چاوتروکانێکدا بێلا گەورە بوو، بەڵام هەر وەک جاران دڵخۆش و پڕ وزە مابوویەوە. تا ڕۆژێک لە ڕۆژان لوکاس نامەیەکی بینی کە لە دەرگای ماڵەکەی لکێندرابوو، لەلایەن خاوەن ماڵەکەی نێردرابوو، تێیدا نووسرابوو کە بڕیارە سەردانی ماڵەکەی بکات، لەبەرئەوەی سەگ هێشتنەوە لە ماڵەوە قەدەغە بوو، لوکاس و دایکی ناچار بوون کە بێلا بشارنەوە، ئەویان بۆ شوێنی ئیشەکەی دایکی برد، بێلا وای دەزانی ئەمەیش یارییەکی تری لوکاسە لەگەڵی دەیکات، بەڵام ئەمجارە گومانی لە هەڵسوکەوتی لوکاس هەیە، لەبەرئەوەی بە تەنیا لە کۆگایەکی قوفڵکراو زیندانی کردبوو. دەستی کرد بە وەڕین و هاتوهاوار، هاتوهاوارەکەی لە هەموو باڵەخانەکە دەنگی ئەدایەوە. یەکێک لە کارمەندەکان بەوانی زانی، بەڵام لە جیاتی ئەوەی بێلا لەوێ بکاتە دەرەوە، بردی بۆ ناو دانیشتنی سەربازە دێرینەکان وەک میوانێکی تایبەت پێشوازی لێکرا. لەو دانیشتنە بێلا چووە دڵی هەموو سەربازەکان. ئەوان خێرا هۆگری بێلا بوون. هەر کاتێک هەر کەسێک سەردانی ئەو ژوورەی دەکرد، بێلایان بە ڕێگەی جیاواز ئەشاردەوە تا پێی نەزانن و دەری نەکەن. بێلا بوو بە مایەی دڵخۆشی هەموویان. هەریەکە لە لوکاس و ئۆلیڤیا و بێلا ڕۆژێک پێکەوە بینەری ئەوە دەبن کە خەریکە ماڵە کەلاوەکەی پێشتری بێلا دەڕوخێنن. ئەو پشیلانەی لەوێدا دەژیان لە مەترسیدا بوون، بەڵام خاوەن موڵکەکە بێباکە و هیچ خەمێکی نییە، بۆیە ئەوان ڕێگریان لێکرد لەوەی ماڵی پشیلەکان بڕوخێنن، ئەمەیش خاوەن موڵکەکەی توڕە کرد، دواجار ئەم هەڵوێستەیان بە زیانی بێلا شکایەوە. هەر لە هەمان شەودا پۆلیسی کۆنتڕۆڵی ئاژەڵان هاتە بەردەم ماڵیان و هەڕەشەی ئەوەی کرد کە دەیەوێت بێلا ببات، چونکە بێلا لە جۆری سەگی مەترسیدار هەژمار دەکرا. بۆ ئەوەی بێلا بتوانێت بە تەنیایی بگەڕێتەوە بۆ ماڵەوە، لوکاس فێری ئەوەی کرد کە چۆن بچێتەوە بۆ ماڵ. بێلا وای دەزانی ئەمەیش یەکێکە لە یارییەکانی تری لوکاس لەگەڵی دەیکات. ڕۆژێک لە پشتی پەنجەرەی ژوورەکەیەوە سمۆرەیەکی بینی. بێلایش دوای کەوت. دوای ماوەیەک لوکاس بێلای لەناو شەقامەکان دۆزیەوە. پۆلیسی کۆنتڕۆڵی ئاژەڵان ئەوانی بینی، لوکاسی ناچار کرد ڕێگە بدات کە بێلا بگرێت و بیبات بۆ پەناگەی ئاژەڵان. بێلا لەوێدا تەنیا و بێتاقەت مایەوە، هەر کارێکی دەکرد تاوەکو چاوی بە لوکاس بکەوێتەوە، بەڵام بێسوود بوو. لوکاس بۆ بەیانەکەی هاتەوە بۆ لای، ئەفسەری کۆنتڕۆڵکردنی ئاژەڵان هۆشداری پێدا، پێی وت ئەگەر بێلا بۆ جارێکی تر لەسەر شەقامەکان دەستگیر بکرێت، دەرەنجامێکی باشی نابێت. بۆیە لوکاس ناچار بوو بێلا بداتە خزمێکی ئۆلیڤیا کە لە دەرەوی شارەکە دەژیان. وەک چاوەڕوان دەکرا، پۆلیسی کۆنترۆڵکردنی ئاژەڵان لەگەڵ خاوەن موڵکە بێویژدانەکە دەستیان تێکەڵ کردبوو، بەڵام دایکی بە ترساندن و هەڕەشەکردن لێی کە ئاشکرای دەکات، ناچاری کرد ڕێگەی بدات بێلا بۆ دەرەوی شارەکە ڕەوانە بکەن. دواجار ئەوان دابڕانێکی دڵتەزێنیان ئەزموون کرد، بەڵام بێلا نەیدەزانی کە بۆچی ئەوەندە لە ماڵەکەی دوور دەخرێتەوە، بۆچی لوکاس لەگەڵی نایەت، وای دەزانی گەمەی بچۆرەوە بۆ ماڵی لوکاسی بە جوانی ئەنجام نەداوە. خزمانی ئۆلیڤیا مرۆڤانێکی باش بوون، لەگەڵ بێلا دۆستایەتیان ئەنواند و خواردنیان پێ ئەدا، بەڵام بێلا هۆگری ماڵی لوکاس بوو بەوێ ڕانەهاتبوو. ئەو کە بیری لوکاسی دەکردەوە هەلەکەی قۆستەوە و لە سیاجەکە بازی دا. بەڵام مەودایەکی زۆری لە پێش بوو. چۆن ئەیتوانی کە بە تەنیایی ڕێگای ماڵەکەی بدۆزێتەوە؟ تا ئێستا لە ژیانیدا هەرگیز تەنیا نەبوو، بۆیە زۆر ئاسایی بوو لە ناو سرووشتی پڕ لە دڕندەدا کێشەی بۆ دروست بێت. برسی و ماندووە. بێلا هەوڵی ئەوەی دا لەناو دارستان ڕاوێک بکات، بەڵام بێسوود بوو. دواجار گەیشتە شارێکی نوێ. لەوێ گرووپێکی دۆستانەی نوێی بۆ خۆی دۆزییەوە. هاوسەفەری ئەوان بوو تا خواردنی باشی دەست بکەوێت. دەستکەوتنی خواردن لە لای مرۆڤە باشەکان زۆر ئاسانتر بوو لە چاو ڕاوکردنی کەروێشکێکدا. بەڵام کاتێک شەو داهات هەستی بە ڕاستییەکی خەمناک کرد. ئەو زانی کە هەموویان بۆ خۆیان ماڵ و خێزانیان هەیە. بۆیە دیسان تەنیا مایەوە. هەرچەندە ئەیتوانی بۆ خۆی ماڵ و خێزانێکی نوێ بدۆزێتەوە، بەڵام بڕیاری دا کە لەسەر ڕێگاکەی خۆی بەردەوام بێت. ڕۆژێک بێلا بۆنی خوێنی کرد و بەرەو لای چوو تا گەیشتە شێرێکی کێوی کە ڕاوچیەکان ڕاویان کردبوو. هەر ئەوەندە چاوی کەوتە بەچکە شێرێک هەستی بە بێکەسی ئەو کرد و لە لای خۆی گلی دایەوە، بە ڕۆژ خواردنی بۆ ئەهێنا و بە شەو گەرمی ئەکردەوە. بێلا باش دەیزانی بۆ مانەوە پێویستە لە مرۆڤەکان نزیک بێت و خواردن بەدەست بێنێت. ڕۆژ بە ڕۆژ بەچکە شێرەکە وەک خۆی گەورەتر ئەبوو. هاوکاری یەکتر بوون. ڕۆژێک سێ دانە گورگ پەلاماریان دان. خۆشبەختانە سێ پیاو هاتن گورگەکانیان ڕاونا. بەچکە شێرەکەیش لەناکاو لەناو تاریکی شەودا دەرکەوتەوە، پیاوەکانی ترساند و هەڵاتن. بێلا و بەچکە شێرەکە لەسەر گەشتی خۆیان بەردەوام بوون. لەگەڵ گەمە و گاڵتەی خۆیان ڕۆژگاریان بەسەر برد. ڕۆژێک بێلا سەگێکی تری ناسی. کاتێک دەستیان کرد بە هات و هاوار، کەمەرەیەکی بەفرین هەرەسی هێنا، خاوەن سەگەکەی تر کەوتە ژێر بەفرەوە. دوو گەنج دوای ئەوە ڕەوانەی نەخۆشخانەیان کرد. ئەو دوو گەنجە بێلا و سەگەکەیان بردەوە بۆ ماڵی خۆیان، بەم شێوەیە لە شێرەکە دابڕا. ژیانی تازەی بێلا خراپ نەبوو، نە برسی بوو نە سەرما. دواجار ئەو دوو گەنجە بێلا و هاوڕێ تازەکەی بۆ خاوەن سەگەکە گەڕاندەوە. هەرچەندە سەگەکە بە بینینی خاوەنەکەی دڵخۆش بوو، بەڵام خاوەنەکەی پیاوێکی پیری شەڕانی بوو، کە هیچ گرنگی بە سەگەکەی نەدەدا. خۆشبەختانە ئەو دوو گەنجە سەگەکانیان لای خۆیان گل دایەوە. بێلا دڵخۆش بوو کە هاوڕێ و ماڵێکی گەرم و نەرمیان دۆزیوەتەوە، بەڵام دەیزانی ماڵە ڕاستەقینەکەی لە شوێنێکی ترە، بۆیە ئەوانیشی بەجێهێشت. کاتێک بێلا گەیشتە شارێکی نوێ، بوو بە هاوڕێی پیاوێکی پیر، هەرچەندە ئەم پیاوە پیاوێکی بێ ماڵ و حاڵ بوو، بەڵام بەردەوام ئاگای لە بێلا بوو کە برسی نەبێت. پیاوە پیرەکە هۆگری بێلا بوو، بۆیە لە ترسی ئەوەی بێلا بەجێی نەهێڵێت، ئەوی بە زنجیر بە خۆیەوە بەستەوە تاوەکو نەڕوات. بەڵام لە کۆتاییدا ئەوە پیاوە پیرەکە بوو کە ئەوی بە تەنیا جێهێشت. دوای ئەوەی پیاوە پیرەکە مرد، دیسان بێلا تەنیا مایەوە. ئەو لە تاو برسێتی و تینوێتیدا لاواز بووبوو. دواجار خەریک بوو ئومێدی نەدەما کە لەناکاو دوو منداڵ ئەویان دۆزییەوە. ئەویان لە زنجیرەکە ڕزگار کرد و دواتر بێلا ڕێگەی ماڵی لوکاسی گرتە بەر. لە ناو سروشتدا دیسانەوە گورگەکان هێرشیان کردە سەری، هەرچەندە خێرا لە دەستیان هەڵدەهات، بەڵام دواجار گیری خوارد و لەلایەن گورگە برسییەکانەوە گەمارۆ درا. بەڵام ئەو هیوای لەدەست نەدابوو، خۆی هێرشی کردە سەریان، بەڵام دوژمنەکانی ژمارەیان زۆر بوو، برینداریان کرد، تا لەناکاو ئەو بەچکە شێرەی کە بێلا گەورەی کردبوو، هێرشی کردە سەر گورگەکان، ئەو ئێستا بەچکە نییە، بەڵکو نیمچە شێرێکی تەواوە. بێلا ئێستا یەکێک لە دۆستانی خۆی دۆزیوەتەوە، بۆیە هیوای بۆ گەڕایەوە کە دەتوانێ لوکاسیش بدۆزێتەوە. ئەو بەردەوام خەوی بەوە دەبینی کە خۆی و شێرەکە لەگەڵ لوکاس لە ژێر سەقفێکدا پێکەوە دەژین. بەڵام بەداخەوە شێرەکە باش دەیزانی کە ناتوانێت لەگەڵ بێلا بگەڕێتەوە. بێلایش دەیزانی کە دوا شوێنی ئەو ماڵەکەی لوکاسە. هەرچەندە ئەمە بڕیارێکی قورس بوو، بەڵام بۆ دوایین جار ماڵئاواییان لە یەکتر کرد. کاتێک لە دارستانەکە هاتە دەرەوە، گەیشتە ڕێگایەکی قەرەباڵخ، وەک هەر سەگێکی تر هەوڵی ئەدا کە بکاتە ئەو بەری جادەکەوە، هەر بەو شێوەی چاوەڕوان دەکرا بوو بە هۆی هاتنەدی ڕووداوێک. هەرچەندە نازانین کە چۆن، بەڵام ئەو زیندوو مایەوە. بێلا زۆر لە ئامانجەکەی نزیک بوو، بۆیە بە دەستی شکاوی خۆی هەنگاو بە هەنگاو لەسەر ڕێگای خۆی بەردەوام بوو. دواجار دوای دوو ساڵ ئەو ماڵی خۆی دۆزییەوە، بەڵام کاتێک بە پەرۆش و دڵخۆشییەوە چووە ناو ماڵەکەوە، بۆی دەرکەوت کە ئەو ماڵە چیتر ئەو شوێنە نییە بیری لێ دەکردەوە. ئەو کەسانەی لەو ماڵەدا بوون هاوڕێکانی نەبوون. بێلا نەیدەزانی کە لوکاس لە کوێیە. نەیدەزانی ئەوانەی کە خۆشی ئەویست بۆ کوێ چوونە. دوای ئەوەی پۆلیسی کۆنتڕۆڵی ئاژەڵانی بینی ناسییەوە، بەڵام بێلا یەکسەر لە ڕێگەی پەنجەرەکەوە هەڵات. دواتر ڕووی لەو شوێنە کرد کە وای دەزانی لوکاس لەوێیە. ئەو شوێنە کۆتا هیواکانی بوو، خۆی گەیاندە کۆمەڵگەی سەربازە دێرینەکان. پێی سەیر بوو کە ئەو ناوە پڕ لە سەگ بوو. بەڵام ئەمە بەو مانایە نایەت کە هاوڕێکانی بێلایان لەبیر کردبێت، بەڵکو هاوڕێ دێرینەکانی بە پەرۆشەوە بوون بۆ بینین و پێشوازیان لێکرد. بەڵام لە هەمووی گرنگتر دوای ئەو هەموو سەختی و بڕینی ڕێگا دوور و درێژە دواجار لوکاسی دۆزیەوە، لوکاس ئەوی لەبیر نەکردبوو. بەڵام پێش ئەوەی بۆ جارێکی تر چێژ لە دیداری یەکتر ببینن، چەندین ئۆتۆمبیلی پۆلیس لەبەردەم کۆمەڵگای سەربازە دێرینەکان ڕاوەستابوون، پۆلیسی کۆنتڕۆڵکردنی ئاژەڵان هێزێکی لەگەڵ خۆی هێنابوو تا لەگەڵ خۆی بێلا ببات، ئەگەر بیبردایە بە دڵنیایی دەکوژرا، هەموویان پێکەوە بەرگریان لێکرد. هەروەک چۆن ڕۆژگارێک بێلا دڵی ئەوانی خۆش کردبوو، هاوکاری ئەوانی کردبوو. لەو کاتەی کە وا دیار بوو کە هیچ هیوایەک نەماوە، بێلا بە هۆکارێکی یاسایی ڕزگاری بوو. هەرچەندە هێشتنەوەی جۆری سەگی پیتبۆڵ لە شاری دێنڤێر قەدەغە بوو، بەڵام لەبەر ئەوەی کۆمەڵگەی سەربازە دێرینەکان سەر بە خاکی فیدراڵ بوو، فەرمانگەی کۆنتڕۆڵکردنی ئاژەڵان لەو ناوچەدا هیچ دەسەڵاتێکیان نەبوو. بێلا بۆ ماڵەوە گەڕایەوە، بۆ لای ئەو کەسانەی کە خۆشیانی ئەویست. لوکاس و ئۆلیڤیا بێلایان لەبیر نەکردبوو، تەنانەت بەتانییە دڵخوازەکەی خۆیشیان بۆ هەڵگرتبوو.